سڵاوتان لێبێ خۆشەویستان لە بەرنامەی ڕابردوو باسمان لە کاریگەریەکانی بەرزبوونەوەی پلەی گەرما و هاتنی وەرزی هاوین لەسەر تەندروستی بەگشتی کرد چۆن کاتێک کە پلەی گەرما بەرز دەبێتەوە کاریگەری لەسەر جەستەمان و تەندروستیمان دەبێت و بەنا ڕاستەوخۆ چۆن کاریگەری لەسەر ژیانمان دەبێت بەڵام ئەوی ئەمڕۆ دەمانەوێ لە درێژەی ئەو بابەتە باسی بکەین کاریگەریەکانی بەرزبوونەوەی پلەی گەرما تیشکی هەتاو وەرزی هاوین لەسەر ئەو بەشە گرنگەی لەشمان کە ئەندامێکی زۆر زۆر گرنگی جەستەمانە و کاتێک کە لە هەر شوێنێک ئامادە دەبین یەکەم خاڵی سەرنجڕاکێشان و جێی تێبینیکردنە کە ئەویش پێستمانە. ئێمە هەمیشە حەزمان لێیە کاتێک کە دەردەکەوین یان کاتێک کە دەردەچین یان کاتێک کە تەنانەت تەماشای خۆمانەکەین لە ئاوێنەدا پێستمان بە شێوازێکی جوان دەرکەوێت. بابزانین کاتێک کە داخڵی وەرزی هاوی نەبین چ کاریگەریەکی خراپ چ گرفتێکی خراپ هەیە یان چ کاریگەریەکی نەرێنی هەیە لەسەر پێستمان و چۆنیش خۆمانی لێ پارێزین بۆ ئەم مەبەستەش ئێمە میوانداری بەڕێز دکتۆرە سۆزان قەراخیمان کردو ئەو پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری پێستە دکتۆرە دووبارە بەخێر بێیت زۆر سپاس بۆ ئێوەش پێش ئەوەی دەست بە پرسیارەکان بکەین لەگەڵ تۆیا و پێش ئەوەی کە مەسەلەن وێنەکانتان پیشان بین چونکە ئێمە چەند وێنەیەکتان پیشانەین ئەو وێنانە لە ڕێگەی ئەوەوە دکتۆر سۆزان قسەی لەسەر دەکات بەڵام گرنگترین ئەو گرفتانەی کە لە زانست ڕوونی کردوێتەوە و کە ئاماژەی پێکردووە کە ئێمە پێویستە بیزانین و بەشێکیشی دەیزانین کاتێک کە پلەی گەرمی بەرزەبێتەوە پێستمان لەوانەیە وشک بێتەوە نەک لەوانەیە کە ئەگەر هاتوو بڕی پێویست ئاومان نەخوارد بێتەوە یان کاتێکی زۆر لە بەردەم گەرمایە بین ئەگەری وشکبوونەوەی هەیە کە ئەمە کاریگەری دروست دەکات لەسەر حاڵەتی تر هەستیاری بە شێوەیەکی گشتی کە ئێستا دکتۆرە نەوەکانیشتان پێ ئەڵێ چ جۆرە هەستیاریەک ئەگەری هەیە لە ئەنجامی گەرما دروست بێ هەوکردنی پێست وەکو هەر بەشێکی تری جەستە پێستیش تووشی ئیلتیهابات و بەکتریا و هەوکردنە بێ بە هەمان شێوە کاتێک کە ئەو گەرمایان ئەو هەتاوە بەریەکەوێت دەسووتێتەوە و لەوانەیە لە ئەنجامی ئارەقەکردن و ئەو کارلێکانی کە لەسەر ڕووی پێست لە ئەنجامی بەرزبوونەوەی پلەی گەرمی دروستە بێ بۆنێکی ناخۆشمان بداتێ یاوە خود هەندێک جاریش لە ئەنجامی ئەو پلەی بەرزبوونەوەی پلەی گەرمیە جۆرێک لە چەوری لە پێستمان دەربدرێت کە بێتە مای ناڕەحەتیمان تۆ کۆمەڵێک وێنەوە بۆ نردوین ئێمەش هەموویمان لە ڕێی هاوکارانەوە ئامادە کردووە و دەمانوێ قسەیان لەسەر بکەین لەسەر ئەوانە شتێکی ئیزافەت هەبوو دکتۆرە لەسەر ئەوانی کە تەواوە هەمووی ئەبێت لە هاوینە زۆر باشە گرنگترین ئەو گرفتانەی کە دروستە بن یان کەوانە بڵین با ئەو نەخۆشیانی کە دروستە بن ئەگەر هاوکارانیشم یارمەتیمان بە لەسەر وێنەکان ئێمە قسە بکەین حەزم لێ لێرە پێمان بڵێ چین و هەر وێنەیەک تعبیر لە چیەکە و ئەگەر بە کورتیش ینی مەسەلەن خراپە باشە چۆن چارەسەرێک بەڵێ ئەمە حاڵەتێکی زۆر باوە لە هاوینان ڕوئەیە لە گەورە و لە بچووکە زیاتر لە مناڵانە پێوترێ گەرمەژنە میلاریا چەند جۆرێکی هەیە لەبەر لەبەر گەرمای لەبەر گەرمایی و لەبەر بەرزبوونەوەی پلەی گەرما لەبەر عارەقکردنەوەی مناڵەکان زۆربەی جار کونیلەکانی ڕژێنە عارەقەکان ئەگیرێت بە تایبەتی ئەگەر جلی زۆریان لەبەرا بێت مناڵەکانە داخراوە فە ئەوانە دروست دەبێت لەسەر وەکو وەکو سەرە دەرزی بچوک بچووکی سوور دروست دەبێ هەندێک جار لەگەڵ یا خوران هەیە وەکو بڵێ سووتانەوە خۆمان بە کوردی پێڵین گەرمەژنە زیاتر لە مناڵە زیاتر لە مناڵا دروست دەبێت لە گەورەشا ئەیبینین گەورە هەیە بەڵێ بەڵێ ینی لێرە باشترین خاڵ کە لێی هەڵبژێرین پێویستە جلی مناڵەکە لە هاوینە هەواگۆڕکێی تیابیانی زۆر داخراونە بزەبت زۆر داخراو نەبێ دایک باوکان بەمە زۆر ناڕەحەت ببن یان ئەمە شتێکی کاتی و ئەڕوا شتێکی کاتیە چارەسەری هەیە بە زۆری بینین ئێستا دایمەن ینی مناڵەکانیان هێنن چکە ناڕەحەتێک دروستەکە بۆ مناڵەکە خورانی هەیە وەکو برژانەوەی پێستەکەی هەیە ئەکید بەکارهێنانی کرێماتی شێدار و شتنی بە ئاوی فێنک ئەوە لە زۆربەی حاڵەتەکانە بەسە بۆ چارەسەرکردنی لەگەڵیشەوە کوتمان جلێکی جلێکی لۆکە بە زیاتر زۆر باشە. ئەمەیان چیە؟ ئەویش هەر نەفسی حاڵەتە بەس ئەوە لە مناڵی بچووکە ئەویان لە گەورەیە. یانی ئەو گەرمەژنەیە و لە گەورەشە بەڵێ زۆر جار لە گەورەیە خاستن لە ئافرەتانیشە ئەها شوێنی ئەبێ بە هەستیاری لەگەڵیە با بڵێن شوێنی ملوانکەیە شوێنی بازن و سەعات و ئەوانە. هیچ عەلاقەی هەیە بە هەتاوە یان بەس گەرماکە خۆی وای لێ هەتاویشە تەبعەن خۆی هەتاوەکە و گەرماکەیە واکات عارەق کەیتەوانێ ئەوان عارەقێکی زۆر واکات ئەو کونیلانەی پێست داخرێ ئەمێنێتەوە لە ژێر پێستەکە ئەو هەستیاریە دروست دەکا. زۆر باش ئەم وێنانەی تر. ئەمەش حاڵەتێکی زۆر باوە لە هەموو کاتێکا ئەبێ لە هاوینا زیاتر ئەمە پێوترێت تینیایان توانین بڵین کەڕووی پێست کەڕووی پێستی ڕەنگاو ڕەنگ کە زیاتر و کوپەڵە دەرەکەی لەسەر پێستا ئەڵێن ڕەنگاو ڕەنگ زۆر جار ڕەنگەکەی سپیە کاڵە زۆر جار ڕەنگەکەشی لەوانەیە تۆخ بێت ئەویش هەم دیسانەوە لەبەرەوەی کە وەرزەکە گەرمە و عارەق زۆرەکەینەوانە عارەقەکە زیاتر ئەمێنێتەوە لەسەر پێستەکە کەڕووەکە چونکە خۆ دەزانی کەڕوو زیاتر باشترین شوێن کەڕوو لە شوێنی شێدارە بزە شوێنی شێدارە ئەمەش ناڵم پێڵتر پێوترێ کەڕووی پێست زۆر جار هەموو لە شا ئەبێ هەندێک جاریش لە شوێنی ترڵی لە شا زۆر باشە من هەمیشە حەزم لێ پرسیارە بکەم چونکە ئەو دەرکەوتنی ئەو نەوە نیشانەیانی ئێستا گەر کەسێک زانیاری نەبێ ئەو نەوعە حاڵەتەی لەسەر پشتی لێ ڕووبدا لەوانەیە ببێتە مایەی نیگەرانی و ترسێکی زۆر ئەمە چەنە خایەنێ و بە چیش چاکەبێتەوە؟ بەڵێ تەبعەن خۆی نەخۆشی تریش هەیە لەوانەیە هەندێک نزیک بێت لەو بۆیە زۆر جارەم و جارەگەڵین با باشترە دکتۆرێکی ینی پسپۆڕی پێست بتبینێ دڵنیات کاتەوانێ کە ئەمە ئەسڵەن تەشخیسەکەی چییە چارەسەرەکەی زۆر ئاسانە هەندێک کاتی ئەوێ بەڵام ئەویش ئەکید مهمترین شت ئەوەیە تۆ دایمەن عارەقت پێوە نەمێنێ خۆت پشۆی ئاوەکەشت باش بسڕیتەوە یعنی لەشت بە تەڕێتی نەهێڵیتەوانێ بە بەکارهێنانی شامپۆی تایبەت کرێماتی تایبەت هەندێک جارە توانین حەبیش وەرگین بە تایبەتی ئەوانەی کە پێوترێت antifungal یان دژە کەڕوو. زۆر باش ئێمە ئەم وێنانە تەبعەن بێگومان لەبەر ئەوە پیشان دەدەین و بۆیە زیاتر گرنگیمان بە وێنەکان داوە بۆ ناسینەوە بۆ وەرگرتنی زانیاری بۆ ئێوە جناوکو دکتۆرە ئاماژەی پێکە زۆربەی زۆری ئەو حاڵەتانە پێویستیان بۆیە کە پزیشکی تایبەتمەند پزیشکی پسپۆڕی پێست بیبینێ بۆی بتوانێت زوو هاوکارتان بێ و و ئیهمالیش نەکرێن چونکە ئەو ڕێنماییانەی کە ئێستا لێرە دەڵێین بەشێکی کە ئەگەر حاڵەتەکە دروست بوو ئەو بێگومان پێویستمان بۆیە سەردانی پزیشکین بەڵام ئەگەر هاتوو توش نەبووبێتین و ئێشتا ئەمانە ببینین باشترە ئەو ڕێنماییانەی بۆ نمونە لەم حاڵەتی کە ڕووکردنی پێستەیەکو ئاماژەت پێکرد خۆمان جوان وشک بکەینەوەنی پاش وەرگرتنی دوش و حەمامکردن کە ئەمە واکە ئەو شێیە نەمێنێ و بە هەمان شێوە جل و پۆشاکەکان لە هاوینە وەنی هەوا گۆڕکێ بەڵێ و مادەی نایلۆنی زۆر تیانە بێ ئەوانی کە مەلا ئەکەن دایمەن زوو زوو مەلاکەن خوان و شک ناکەن ئەوانش طبعاان لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگوازرێتەوە ئەو هەوکردنی کەڕوە بەڵێ هەندە جارە گوازرێتەوانێ کە ئەمە لەوانەیە کێشە بۆ تەواوی خێزانەکە دروست بکە ئەم حاڵەتەی تریان چیە؟ بەڵێ ئەمەش هەر نەفسی هەوکردنە بەڵام لە پێیایەتی بە تایبەتی لە بینی پەنجەکان یان لەسەر پەنجەکان ئەمە زیاتر بۆ چکە هەم دیسان و ئەڵێن هەم دیسان گەرمە و عارەقەکەی نەوانێ و بە تایبەتی ئەگەر بۆ ماوەیەکی زۆر پێڵاویان لە پیا بێ و گۆرەوێکیان جۆرەکەی نایلۆن بێ ئەویش هەم دیسانەوە ئەکاتە شوێنێکی باش بۆ گەشەکردنی کەڕوو. یانی کەواتە لە هاوینە گۆرەویەکەش ئەبێ فەرقی هەبێ ینی باشترە کراوەش بێ تەبان پێڵاوەکە بە پێی پێویست هەتا بکرێت تەبان بۆ هەندێک شوێن نەگونجێ و بۆ هەندێک شوێن ناگونجێ بە تایبەتی لە کۆمەڵگای ئێمە بەڵێ بەڵێ خۆی لە زستان و هاوین ئەبێ بەس لە هاوین زۆر زیاتر ئەیبینی لەبەر ناڵم عارەقکردنەوە و گەرما. بۆنی پێ دروست دەکا؟ بەڵێ بەڵێ تەبعەن چونکە لەگەڵیشی هەندێ جار بەکتریاش لەگەڵیا ئەبێ فە بۆنەکە دروست دەکا. لەم وێنەیان دەبینم زۆر یانی ئەگەر کەسەکە خۆی پەنجەی پێی نەکاتەوە لەوانەیە هەر برینەکەش نەبینێ هەر کێشەکە نەبینێ. ئێمە پێی ئەڵێن دایمەن پەنجەی ئەخیرە بکەرەوانێ ئاوا هێش. واتە ئەگەر لەپڕ حست کرد بۆنی پێت زیادی کردووە وەنیە باشتر وایە لە دوو شتێک بگەڕێی بەوەش چارەسەرە بێ زیاتر پێڵاوی کراوە یان گۆرەوی نایلۆنی تێدا نەبێ و زوو زوو لۆکە بێت بەڵێ ئەکید باشترە باشە ئەمە هیچ پەیوەندیەکی هەیە بە تەڕی پێ و ئەوانە ئەکید بەڵێ ئەویش هەر هەمان شتە هەموو شوێنێک شێدار بێ و تەڕ بێ وشک نەکرێتەوە ئەگەری زیاترەیە کە کەڕوو دروست بکات لەسەر پێست با حاڵەتێکی تر ببینین ئەمە دوو شتی جیاوازن ئەمە سووتانی پێستە سووتانی پێست یەکەمیان ئەو سوور بوونەوەکان بەڵێ ئەوە سووتانی پێستە ئەویش چەندەها جۆری هەیە هەیە ڕاستەوخۆ هەیە ینی بەسیتە هەیە قورسترە سووتانی پێستیش ئەکییت هەم دیسان ئەکەێتەوە سەر ڕەنگی پێستی کەسەکە و ماوە ئەو درێژایی ماوەکەی کە تۆ بەردەم هەتاوە ئەبی ئەکییت زیاتر لەو کەسانی کە skin phototype یەک و دوو ناوانەی کە پێستیان زۆر کاڵ و سپیە و چەندەها جۆری هەیە هەیە جۆرێکی زۆر زۆر بسیتە با بڵین هەر سووربوونەوە هەستیاری و خوران و برژانەوەیە ئێستا دوایی جۆرەکانی تر دەبینین کە زۆر بەقوەتترە ئەگەڕێینەوە بۆ سووتانەوە بەڵام ئەمەیان پەڵەی پێستە پەڵە و ماک پێست کە زیاتر لە ئافرەتانە ئەبێ بەڵام لە پیاوانی شائیبینی ئەمەیان زیاتر کاریگەریکی درێژخایەنی هەتاوە. چونکە ئەکید یەکسەر توش نابی لەبەرەوەی کە ئەکید هەتاویش واکات کە زیاتر نەشاتی ئەو شانانی کە مەسئولن لەسەر سەبغەی میلانین هی پێست زیادیەکە لەگەڵ کاتا و لەگەڵ ینی بەرکەوتنی زیاتر بەرکەوتنی زیاترە پەڵە دروست دەکات. بەنیسبەت سووتانەوەکە مەسم پرسیار هاتووە لەسەری یان خەڵکێک هەیە تێبینی لەوە کردووەڵێ ئەوە لەو حاڵەتەیە ماستی لێ ئەین یان مەعجونی دانی لێ پەتاتەی کوڵاو پەتاتەی خاو لەسەری ئەمانە لە ڕووی چارەسەر نەوەڵا خۆی هەر ینی حەمامێکی فێنک وەرگێ ئایەکی فێنکی لێ بە هەندێک کرێمات هەیە وەکو بڵێ چاکەرەوەی پێستە repairing کرێمن ئەوانە لێ بە چونکە ئەمە بە سووتانەکە ینی ئەتوانین بڵین لەم حاڵەتیان کە ئەمە خەفەکەیە ینی بڵین زۆر خەفیفیش نییە وڵا ئەوە زۆر خەفیف نییە ئەوە توێژێک ڕۆیشتووە سوتاوە یان بەڵێ هاوشێوەی سووتانی کە بە بڵین بە ئاگر و بەڵێ بەڵێ لەوانەیە بگاتەوەی کە حسابی بکەین بە دەرەجە دووی سووتان زۆر بابزانین سووتانەکانی تری لە فۆتۆکانە ببینین ئەگەر زیاتر هەبێ ئا ئەوە هەم دیسان ئەوە هەم زۆرە ئەوەیان لە مەرحەلەیەکی زۆر متەتەوڕە بینیت سەیری کە هەمووی بڵق دروست دەکات لەسەر پێستەکە لەو حاڵەتەیە ئەبێ زوو چارەسەر وەرگێ چونکە پێستەکەی ئەو بڵقەیە کە یان ئەو پفکەیە کە لە ئەنجامی سووتان بە بەڵێ ئەوانەش هەر جۆرن بەس ناڵێم خۆی degree هەیە مەراحلی هەیە هەتا زیاتر لەبەردەم هەتاو بێ هەتا پێستەکە خۆی ئەسڵەن هەستیار بێ هەتا سووتانەکە زیاتر ئەبێ هەندێک جار لەوانەیە پێویست کە داخلی خەستەخانەی کێگەل لەو جۆرانە بێ پێویستە کە ینی ئایی بیتێ و چکە تووشی وشکبوونەوەیکی زۆرە بن پێستیان ئەلکترۆلایتەکان هەمووی تێگەچن ئەمە بەڵام ئەمە زۆر لە ناو هینی خۆمانە ڕوونایە ئەبێت بە زیاتر و کەسانەیە کە پێستیان زۆر تەنکە و ماوەیەکی زۆر لە بەردەم دەریایە دانیشن بەڵێ ینی کەمتر ئەم حاڵەتانە لای خۆمان ئەوها بگاتە ئەو بەڵێ زۆر ناگاتە ئەمە زۆر باش حاڵەتەکانی تر ببینین ئەوانەش هەر نفسی ئەوەیە هەر سووتانە ئەمە لەوە چێت ینی پاش ماوەیەک لە سووتان و کوبڵی چونکە بیدایەتی خۆی یەکسەر دەست پێ ناکە ئەتوان بڵێم دوسێ سەعات دوای دوسێ سەعات یەکەم ئەنجە دەست پێکی بە سووربوونەوە هەستیاری دوایی ئەتوان بڵێم دوای 12 بۆ 24 سەعات دەست پێکا پێستێکی باش وەکو کڕاندن تۆژێک لێ بێتەوە لە پێستەکە ئاوای لێیە ئەچرەوەش لە مەرحەلەیەکی زیاترەوە گەر بە ماوەیەکی زۆر ینی هەمان کەس ینی ئەمە جۆرێک لە ئیهمالکردن و ئەوەشی پێوە دیار بوو بێ لەوانەیە بەڵێ ینی ئەگەر بە تایبەتی هیچ خۆپاراستنی نەکردبێ هیچ دژەخۆری بەکار نەهێنابێ ماوەیەکی زۆر لەبەردەم هەتاوە بێت وایان لێت زۆر باش حاڵەتەکانی تر ببینین؟ ئەمیش هەر کاریگەریە با بڵێم درێژخایەنەکانە ڕاستەوخۆ نییە ئەمە با بڵێن مەرحەلەی پێش شێرپەنجەی پێستە پێوترێ premalignant جارە نەبووە بە شێرپەنجە تەمان ئەگەر هەم دیسان فریای نەکەوی لەوانەیە ببێ بە شێرپەنجە ئەمیش هەم دیسانەوە لەگەڵ تەمەنا لەگەڵ کاتا لەوانەیە کە پێستیان زۆر زۆر کاڵا ماوەیەکی زۆر لەبەردەم هەتاوا بوون خۆیان بۆ ماوەییان هەیە هەمووی بێ کۆکۆ بێتوانێ ئەو پەڵانە لە پڕ پەیدا دەبن ئەم ئەم خاڵە یان مەسەلەن نەوەڵا لەگەڵ گۆڕانکاریە نا لەگەڵ کاتا دروستە بێ بەرە بەرە یەک دوو دانەی کاڵ ئەوانەی کە خاستن زۆر پێستیان نەمەش دروست دەکات لەسەر پێست لە هەموو ڕگەزێکە ئەبێ لە پیاوانە حتا لە سەریشیان ئەبێ ئەوانەی کە قژیان ڕووتاوەتەوە گوێچکە ئێستا تایەتی ئەمە قۆناغێکە پێش ئەوەی خوانەخواستە نەخۆشیەکە زیاتر گەشە بکە لەم حاڵەتەیە چی دەکرێت ئەویش لەگە چارەسەری هەیە یعنی لە بەسیترینیانەوە کە کرێماتی تایبەتە بەوە ئەتوانیت هەم دیسان لا ببرێ بە سووتانم بێت بە هینی سارد بێ ینی چەنەها ڕێگا چارەسەری هەیە کۆی لە قسەکەت تێگەیشتم ینی ئەمە گۆڕانکاریەکی سەرتایی لە خانەکانی پێست بەڵێ کە خوانەخواستە بگاتە ئەو حاڵەتەی لە کۆنترۆڵ دەربچێ بەرەو شێرپەنجە بڕوا کە ئەو کاتە بەڵێ چونکە خۆی کاریگەریە درێژخانەکانی هەتا و بۆ ئێمە لێ ترسین سەرەتا ڕاستە مهم ینی ئەبەزە بێت بە سووتانەوە و هەستیاری و گۆڕانی ڕەنی پێست و بەڵام لەگەڵ کاتا ئەبێ بە پیربوون و ئەبێ بە تەسیر لەسەر DNA شانەکانی پێست دەکات. فکە DNA ەکەمان گۆڕا بەرە بەرە لەگەڵ کاتە ئەبێ بەم حاڵەتە. دەست خۆش. ئەمە گۆڕاوە لێرە ئەمەش هەر نەفسی شتە بەڵێ بەڵێ ئەمە ئێستا لێرانە یەکێکە لە جۆرەکانی شێرپەنجە هی پێست ئەمەیان. تەبعەن زۆر جاریش هەندێک جار هەیە لە خەڵکی گەنجیشا ئەبێت هەندێک جار هەشە زۆر بەردەم هەتاو نەبووە ئیتر بۆ ماوەیش دەوری هەیە و ڕەنی پێستەکەش زیاتر ئەوانە لە خەڵکی زۆر کاڵا ئەبن. بەڵێ ئەوەی کە لێرە مەبەستەکە ئەوەیە زیاتر هەست پێکردن و وەکو چۆنەڵی زوو بە ئاگا لێبوون لەو حاڵەتانە بۆی هەتا بتوانین کۆنتترۆلی بکەین بۆی نەگاتە قۆناغێک کە زیاتر گەشە بکات چونکە هەر وەکو وشەکە شێرپەنجە وشەیەکی ینی لە ڕووی زانستیش و لە ڕووی کۆمەڵایەتیشەوە وشەیەکی قورسە ینی بۆیە هەر گۆڕانکاریەکی تەنانەت ئەگەر هەستت کرد ساڵانەش لەوانەیە بگەڕێتەوە لەگەڵ گەرما و ئەوانە پێویستە سەردانی پزیشێک بکەی بەڵێ ئەمەی تریش هەر هەمان حاڵەتە ئەمەی کە لای منیشە بەڵێ هەر نەفسی شتەکە ئەها نەفسی خەتی چرچی ئەوانەی تیا ئەویش هەر لە جۆرەکانی شێرپەنجەی پێستە ئەوە نیشانەیەک بەس ئەوم دانا چکە لەسەر گوێچکەیە زۆر جار و شوێنە زۆر ئینسان هەستی پێ ناکا شاراوەیە لە پشت گوێچکەیە چکە زۆر جاریش هەیە ئازاری نییە و خورانی نییە بۆیە ئەکید هەر خاڵێک تازە دەرکەوت یان هەر خاڵێکی تازە ترە خاڵەکە هەر ڕەنێک بێت بە تایبەتی ئەوانەی کە ئەو ڕەنە شوشەیەیان هەیە و لەسەری وەکو بڵێ وردە دەماری سووری هەیە لەسەری ئەوە باشترە ئەکید پسپۆرێکی پێست بیبینێ بۆی زوو فریای کێ و چارەسەر وەرگێ باشتری شوایە ینی مەسەلەن مادام ئەو حاڵەتە لە شوێنێکی وا دەرەکەوێ بە ئەو کەسێک کە سرت بۆ چاکە یان ساڵۆنەکە یان کەسێک لە خێزانەکەت ناوبەناو خراپ نییە گەر بڵێ هیچ برینێک هەیە لە پشتی گوێمەوە یان بالضبط بالضبط ڕاست دەکەی بەڵێ ئەمانە چیە؟ ئەمە دوو حاڵەتی ترن هەم دیسانەوە لەبەر گەرمایی و لەبەر عارەقکردنەوە کونیلەکانی پێست دەگیرێ فعارەقەکە یان بڵێ ڕێژەی چەوری ڕژێنی چەوریەکان ئەگیرێ زیاتر واکات ئەو نەوعە زیپکانە دروستکە جۆرەکەی لە زیپکە زیپکە لە هەموو کاتێکا ئەبێ بەس جۆرەکەی پێڵین acne breakout زیاتر لە هاوینا ئەبێ ئەویش لەبەر عارەقکردنەوەی زۆر کونیلەکانی پێستە گیرێ هەم دیسان ئەوانەی کە خۆیان پێستیان چەورە چەوری زیاکە ئەوانەی پێستیان چەورە پێستیان چەورترە بێ لە هاوین ئەوانەی پێستیان وشکە پێستیان وشکترە بێ لە هاوین فبۆیە کێشەکان زیاکە تەبعەن هەم دیسانەوە بە بەکارهێنانی دەموچاوشتنی زیاتر بەس لەگەڵیشیا کرێمی شێداری تایبەت بە پێستی چەور بەکاربێنێ و تەبعەن کە بوو بەوە لە حاڵەتە توانین ئێمە چکە بەکتریا لەوانەیە هەبێ و هینکات هەندێک جار لە بازێ کەسێک کە ئەوانەی کە تەمەنیان لە هەرزەکاریایە بڵێ لە ناوچەوانە جۆرێک هەیە لە کەڕوش کەڕووی پێستیش دروستە بێت لەو شوێنەیە لەبەر ڕتوبەتی پێست ئەو کات لەو حاڵەتە توانی دژە کە ڕوش بی ئەمە بە نسبەت ئەوان ینی کەواتە ئەگەر یەکێک هەستی کرد لە هاوینە زیپکەکانی زیادی کردو ئەوە بە دڵنیایی و کاریگەری گەرمی و هەتاوە ئەو کرێمانی کە باست کرد لەوانەیە ئاسان نەبێ بۆ کەسێکی ئاسایی یان تەنانەت بۆ ئەوەی کە پسپۆڕێتیشی لەو بوارە نییە بتوانێ هەڵی بژێرێ بۆیە باشتر وایە لە ژێر ڕێنمایی ئێوە بەکاربهێنرێ یان وەکو ئاماژەت پێکرد هەندێک لەو حاڵەتانە لەوانەیە دەرمانی دژە کەڕووشی بوێت چونکە لەوانەیە دوو شت بێت تێکەڵ بوو بێت بۆی بناسرێتەوە. ڕاستە ئەم حاڵەتی ئەمەیان ئەمە پشتی ملی بەتایبەتی لە پیاوانە شوێنی موتاشین بەڵە شوێنی گوێزانە ئیتر لەگەڵ لەسەر بێ ئەگەر لە ڕیش بێت هەم دیسانەوانێ ئەویان هەوکردنی ڕەگی مووە folliculitis ە ئەویش هەم دیسان لە هەموو کاتێکا ئەبێ بەس لە هاوینا زیاترە هەم دیسان بەهۆی گەرما و عارەقکردنەوەی زۆر ئەمانەوە کە باسمان کرد لە ڕیشی پیاوەکەیە هەندێ جار بەڵێ هەندێک جار بەس بەکتری بەس بەس هەوکردنێکی بەکتریە هی لە ڕەگی مووە هەندێک جار لەگەڵ یابێ بە کەڕوش هەندێک جاریش شوێنەکەی دیارەمێنێ دکتۆریانی هەتا هەتا حەزی لێ نییە ڕیشی بتاشێ لە بەرەوەی یان تەنانەت ڕدێنیشی هەیە بەڵام هێشتا هەر دیارە بیانی ئەوەکەی دیارە مێنێ ئەو علاقی بۆ هەیە ئەگەر ئیهمال کرابێت چارەسەر وەرنەگیرابێ یان بەشێکیان هەر هەر جێگاکەی هەر دیارە مێنێت خۆی ئەوە لەو نەخۆشانەیە کە نە ئەگەر چارەسەر کرێ شوێنەکەی ئەڕوا نامێنێ ئیلا ئەگەر خۆی دەستکاری کردبێ زۆر بریناری کردبێ ئەوە بێ بە نیشانە بە چاڵ یانیش ئەگەر هەندێک جار لە دوای بەکارهێنانی چارەسەرەکانیش ئەبێ بە post inflammatory hyper ینی hyperpigmentation ڕەنێکی تۆخ بەجێڵە لە دوای خۆیان بەڵام ئەویش لەگەڵ کاتا کاڵە بێتوانێ بەس ئەم ئەم سیستمە تازانی جوانکاری چارەسەری بۆ ئەوانش دۆزیەوە بەڵێ بەڵێ طبعا ئەسڵەن خۆی ئەگەر لە ملا بێت بە تایبەتی ئەوانی کە لێرە مەسەلەن هەیە پیاو ئەکید حەز ناکا ڕیشی لابات بە لەیزەر و ئەوانە بەڵام مەسەلەن لە ژێر مل ژێر ڕیش یان لەسەر ڕوومەتیان لەیزەر کەن ئەکید باشترە وەک لە موس و ئەوانە کەمتر بەڵێ کەمتر هەوڵ ڕسمیان هیچ هەبوو ئەویان پەیوەندی نییە بەوانێ ئەمەیان زیاتر بە پێوترێت. گازی مێروو یان insect bite مێشولە مێشولست لە هاوینە زۆر زۆر هەبێت زیاکە و چوونە دەرەوە ناو حەدیقە و باخ و ئەمانە گەورە و مناڵ ئێستا زۆر زۆر ئەیبینین لە ئەمەیان خۆپارێزی لی تۆزێ لەوانێ قورستر بێ لە بەڵێ ئەرۆڵا بەڵێ ئیتر جاری وایە زۆر بە بەسیتی دروستە بێ جاری وایە بێ بە هەستیاریکی زۆر لە لەشا بە تایبەتی لە مناڵانە زۆر باش بەڵێ ئەمەش هەر نەفسی ئەها بەپێی شوێنی تەرتیبی گاهینەکان دیارە کە ئەوە با بڵێن حەشەرەیە کە گازی لێگرتو هەمووی بە دوای یەکتریە ئەمە هەر گازەکە بوو ئەمەیان ڕسمێکی زۆر مەشهورە لە گوگڵا هەیە هەموو کەس بینیوێتی باسی کاریگەری هەتاوەکە بە پێی تۆ درێژایی چەند بەردەم هەتاوا بووی ئەمە ئەم لای دایمەن سیاقە دەهات و کە سارە لێ خوری ئەم لای زیاتر بەر هەتاوە ئەم لای سەیری کە چەند چرچترە پیرترە وشکترە ئەمە کاری شۆفێری بووە و بەردەوام بڵین لای دەستە چەپیەوە کە دەکا دەستە چەپی بەڵێ کە زیاتر هەتایی بەرەکەی وەک ئەم لای بچکە پێ وترێ ئەوە cumulative effect یعنی چەند کۆ بێتەوانێ هینمان ینی بڵین کاریگەریە بڵین ئەوانی لەسەر درێژخایەنەکان لەسەر یەکتری بەڵێ چونکە خۆی هەتا خۆی لە خۆیان photo aging مان بۆکە ینی پیربوونی پێستمان بۆکە چونکە ئەنجە خۆی لەبەر تیشکی سەرەوە نەوشەیی کە UVA و UVB هەرێکیان لەوانە درێژاییەکی هەیە و تەسیری خۆی هەیە یەکێ تەسیر زیاتر لەسەر ڕەنگەکە پێستەکە تۆخەکە یەکێک زیاتر ئەستوربوونی پێستە وها کەزە هەتا ناڵێم ئەگاتە شێرپەنجەکانی یانی مەسەلەن بەعزێک کەس کە پێستی هیچ چرچ نەبوو یان تێک نەچوو ئەڵێ هەر بەر هەتاوی نەبینیوە یان مەسەلەن دەوری هەیە تەبعەن سێ ئەوە خۆی پیربوون چونکە هۆکاری با بڵێم هۆکاری ناوەوە هەیە و هۆکاری دەرەوە هەیە ناوەکی و وا بڵێین دەرەکی ینی خۆی هەر ڕوو دەدا بەڵام لەوانەیە شتێکی وەکو ئەمە خێراتری بکە زۆر زۆر فەرقەکە تەبعەن lifestyle ی ئەو کەسە زۆر فەرقەکە لەوەی کە خواردنی نووسنی باری دەرونی هەموو جارەیڵێم و هەتاو زۆر دەوری هەیە و کەسە بە جوانی پیرە بێ یان بە زۆر زوو پیرە بێ خێراتر ئەم حاڵەت ئەمە هەر نفسی حاڵەتەکانی هەستیاری پێستە تەمان ڕسمی زۆرماندانە ناوە لەسەر ئەو بە زەستیاری جۆریشی هەیە جۆرێکیان هەیە ئەو کەسانی کە خۆیان ئەسڵەن ئەگزیمان هەیە هەستیاری وشکبوونی پێستیان هەیە ئەکید لە هاوینا زیاتر ئەبێت چکە پێستیان زیاتر ئەوروژێ جۆرێکی ترمان هەیە زیاتر ڕوو ئاات لەو شوێنانی کە زیاتر بەر یەکتری ئەیە وەکو خۆمان بە کوردیڵێن سووتانەوەی پێست بنباڵ و لە بینی ڕان و لەژێر سینگا ئەبێ ئەتر سووتانەوەیە ئەگزیمە ئەوانە هەمووی ئەوانەی کە پێستیان وشکە خۆیان زیاتری ئەکەن بەس ئەمن کە هەمووی لە وتەکانی بەڕێزتا ینی هەستم پێکرد زیاتر خۆفێنکردنەوە بە ئاو و دووبارە دەڵینەوە ینی ئەو جل و پۆشاکەی کە لەبەری دەکەین زۆر مادەیەکی نایلۆنی و زۆر وەکو خۆمان پێڵێ مجەسەم نەبێەوە نییە پێ ڕاستە بۆی پێستەکە بتوانێت هەناسە بدە سێشتی زۆر بڵین بابەتی گرنگە بەڵام دەمانێت بە خێرایی قسەی خۆتمان لەسەر بکەی ئەو حاڵەتانە کامیان دەمانتوانی بە بەکارهێنانی دژەخۆر توشمان نەبێ ینی ڕێگری لێ بکەین و کەیش دژە خۆر بەکاربێنین هەر لە هەر هەمویانە و لە هەموو کەسێکە هەر پێویستە دژە خۆر بەکاربێ چکە لەگەڵ بەکارهێنانی دژە خۆریشە تو هەر لە سەد ناتپارێزێ بەڵام هەتا دەرەجێکی زۆر ئەتپارێزێ گرنگترین شت ئەوەیە جۆرێک هەڵبژێری بە پێی پێستی کەسەکە خۆی چکە زۆر جار بە غەڵەت بەکارهێنانی کێشەی ترمان بۆ زیاکە کەواتە من باشترە پێشەوەی بەکاری بێنم سەردانی پزیشکێکی پسپۆڕ بکەم بڵێم کام ڕقەمە لە بۆ من دەبێ و ئیتر لەسەری بەردەوام بم بەڵێ کام جۆرە هەتاکو من پێستم کێ گۆڕێ چکە من لەگەڵ تەمەنا ئەگەر بە گەنجی پێستم چەور بێ لەوانەیە گەورەتر بم پێستم وشک بێ چەند ساڵ جارێک پرسیارتان لێ بکەینەوە ینی باشترە ینی ئەو کەسە خۆی هەستی پێکا ئیتر یعنی ئیسفادەی لێ ناکا بۆ بەڵێ نا ئیتر خۆی هەستەکا مەسەلەن جاران پێستی چەور بوو ئێستا تۆزێک وشکترە ئێستا پێستی هەستیارە سوورە بێتەوە جۆرەکەی یعنی گەر یەکێک پێستی خۆی چەور بێ و دژەخۆرێکی کرێم بەکاربێنێ کە قورسە قورسە و لەسەر پێستێکی چەور قورستر ئەبێ بزەبت فە زیاتر لەوانەیە زیپکەی بۆ دروستکە مەیکاپ هیچ مشکلە دروستەکە بۆ ئافرەتان لە هاوین؟ تەبان ئەکید باشترە کەمتر کەمتر بەکاری بێنێ بەپێی پێویست با بڵین باشترە زۆر تەبقاتیان layering نەکەین یعنی دوو سێ شت بەکاربێنی لەسەر یەکتری هەن کونیلەکان بگرین ئەگەر بکرێ بۆ ئافرەتان دژەخۆرێک کە tinted بێ یان ڕەنگی تیابێ باشترە ئاسانترە یەک شتە لە بەکارهێنانی لە بری دوو سێ شت یان زوش لێ بکەنەوە ئەکید تەبان ئەوە زۆر شێدارکردنەوەی پێست و ئەوانەش. ئەوە کۆتا پرسیار و کۆتا وێنەشە بەعزێک پرسیار دەکەن لە هاوینە فیلەر و بۆتۆکس بکەین. هیچ کێشەمان بۆ دروست هیچ کێشەی نییە لە هەموو وەرزێکە ئەکرێ لە هاوینیشا ئەکرێ فەرقێکی ئۆتۆی نییە بەڕاستی ئەشتوانن بۆ شێدارکردنەوەی پێست زیاتر نەوعەکە meso filler باشترە وەک گەبێ حەزکە شێداری پێستکا لە ناوەوە یان پلازما بکە زیاد سوودی زیاتر لێ بینە. دکتۆرە سۆزان قەراخی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری پێست زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت. زۆر سپاس بۆ تۆ. هیوادارم ئەو زانیاریانە وامان لێ بکا کە ئێمە زیاتر گرنگی بە خۆمان بدەین و لەگەڵ گۆڕینی وەرزەکان دڵنیابن ساڕێژ زانیاری نوێتان پێ دەدا و تاوەکو بتوانین تەندروستی ئێوە هەمیشە گەشاوە و هەر ڕێک و پێک بێت. هەموو لایەکتان هەر تەندروست بن خواتان.